دەزانەکانی کەرکووک باندێکی دزینی ئۆتۆمبیل دەستگیر دەکەن کە لە سێ کەس پێکاتوون بەڕێوەبەری بازگەکانی کەرکووکی ڕای دەگەینێ ئەو سێ کەسەی دەستگیر کراون ئۆتۆمبیلیان لە کۆمپانیایەکی بەکرێدانی ئۆتۆمبیل لە شاری سلێمانی دزیوە و پاشان لە شاری کەرکووک ساڵانەی ساختەیان بۆی دەرکردووە بەمبەستی فرۆشتنی با پێی لێکۆڵینەوەکانیش ئەو باندە لە حەوت کەس پێکاتوون بەڵام تا ئێستا نەتوانراوە هەموویان دەستگیر بکرێن هێزەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی کاروباری بازگە و ڕێگاوبانەکانی دەرەوە و نووسینگەی نێشتنی دزینی ئۆتۆمبیل لە کەرکووک باندێکی دزینی ئۆتۆمبیلیان دەستگیر کرد بەڕێوەبەری بەشی بازگەکانی کەرکووک ڕوونی کردەوە ئەو باندەی دەستگیر کراون ژمارەیان سێ کەسە و ئۆتۆمبیلەکانیان لە کۆمپانیەکانی بەکرێدانی ئۆتۆمبیل لە شاری سلێمانی دزیوە و پاشان لە کەرکووک سەنەوی ساختەیان بۆ دەرکردوون و بەنیازی فرۆشتنیان بوونە ساعت 3:50 عصر صاحب سایریشان تلفنیان قلم کرد و کان ایمه سایریک من دزراوه هاتو برو کرکوک من جمو سیترکانم اگدار کردوا لو سیترانا سیتری کرکوک هولیر لوی او سایری انگرد او سایرانا لسلیمان دزراوه اینی او شرکانی کوا ایدن بکری کوانی حفله و اوانیان هیا هنانا تا کرکوک لیرا فروشتیانا با سنوی تزویر چەند کەسێکیش گیراون ئۆتۆمبیلە دزراوەکان مۆدێل برزن و جۆرەکانیشی بریتین لە هۆندا سۆناتا و کیا ئۆپتیما و جێب شیرۆکی بەوتەی لێپرسراوی نووسینگەی نێشتنی دزینی ئۆتۆمبیلش لێکۆڵینەوە سەرەتایەکان دەری دەخەن باندەکە پێشتر چەندین تاوانی دیکەیان لە شارەکانی هەولێر و سلێمانی ئەنجام داوە ئەمانە ئەکید ئەمەی کە ئەم شتانە کە مەسوو سابقەی تری هەیە دوسێ جاری تری گیراون لە سلێمانیش گیراون لەسەر ئەم هۆانە دزی سەیارە و دزی ئەشای تریش کراوە یەکیان کەی ئۆپتیمایە یەکیان سەرنتەیە یەکیان هۆندایە ئەوەی تریشیان جێبی شیرۆشیە با پێی لێکۆڵینەوە سەرەتایەکانی هێزەکانی پۆلیس دەرکەوتووە باندی دزینی ئۆتۆمبیلەکان زیاتر لە حەوت کەسن بەڵام نەتوانراوە سەرجەمیان دەستگیر بکەن بۆیە لێکۆڵینەوە بەدواداچوونیان بەردەوامە بۆ ئاشکراکردنی ئەو کەسانەی سەر بەبان دەکەن سەرچاوەیەکیش لە نووسینگەی نێشتنی تاوان پێ ڕاگەیاندین لە ماوەی دەڕۆژی ڕابردوودا جگە لە دەستگیرکردنی ئەو باندا دەست بە سەر دوو ئۆتۆمبیلی دیکەی دزی گیراوە و سێ کەسی دیکەشیان دەستگیر کردووە هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک لاژێ